جارێکی تر بە ناوی خوای گەورە و میهرەبان. ئیشاڵا ماندووم نەکردبن و توانی بێتم کۆنتاکتێکی دەروونی و نەفسیمان پێکەوە دروست کردبێ بۆی چوو بینە ئەو ئاوێنە و یا ئەو مەوقیعەوەی بتوانی بێتمان بە کورتی یانی وەکو کورتە چیرۆکێک هێنابێتمانە بەرچاوی خۆمان، ئێمە هەر یەک لە ئاستی خۆیەوە چەندە توانیومانە جێبەجێکارێکی باش بین و توانیومانە مرۆڤێکی ڕاستەقینە بین بەو واتایەی کە خوای پەروەردگار بەو ئامانجەی کە خوای پەروەردگار خەلقی کردووین. برایانی بەڕێز و خوشکانی ئازیزم. باسی گرنگی ڕۆڵی ژن و ڕۆڵی پیاومان کرد لە پرۆسەی ژیانی تایبەتی و ژیانی خێزانی، بەڵام مەهام و ئەرکی ئینسان تەنها لەویا تەواو نابێت، بەڵکو ئەرکەکە مەودایەکی فراوانتری هەیە، ئەویش بازنەی ژیانی کۆمەڵایەتییە و لەو بازنە ژیانە کۆمەڵایەتەشە بەشێکی پەیوەندی هەیە بەچی ممارەسەی کاری دەوڵەتداری و ممارەسەی کاری سیاسی. ئێمەی موسڵمان چاکەزانین پێغەمبەر صلی اللە علیه وسلم یەکەم هەنگاوی کە بە بانگەواز دەستی پێکرد بانگەوازی نهێنی، پاشان کە چووە قۆناغی بانگەوازی ئاشکراوە، یەکەم کار کە کردی دامەزراندنی دەوڵەتێک بوو لە مەدینە. کەواتە پڕەنسیپ و بنەماکانی مافی مرۆڤ و مافی بەڕێوەبردنی وڵات و مافی مومارەسەی کاری سیاسی، ئێمە وەکو موسوڵمان ڕێگەکەمان هەر لە ڕەسول اللە صلی اللە علیه وسلمەوە پێ پیشان دراوە. کاتێک ئێستا لە وڵاتانی ئەوروپی و دنیای ئەوروپا لە دوای شۆڕشی فەڕەنساوە، لە دوای سەدەی حەڤدەهەمەوە، چەمکی مافی مرۆڤ، جاڕنامەی گەردوونی مافەکانی مرۆڤ، ئەوانەی کە ئەو بەند و مادانەی کە بە ناوی جاڕنامەی گەردوونی مافەکانی مرۆڤەوە دەری ئەکەن، باس لە مافی مرۆڤ و مافە نێودەوڵەتی و نێونەتەوەییەکان ئەکرێت. بەڵام لە ئاینی پیرۆزی ئیسلامە زۆر پێش ئەوان رسول اللە صلی اللە علیه وسلم کە ئێمە بە باشترین نمونە و ئوسوەی خۆمانی ئەزانین لە ژیانە، هات ممارەسەی بنەمای مافی مرۆڤی لە دەوڵەتی مەدینەدا دانا. ئەو تەعەهودەی کە لەوێ نووسرا کە مافی سەرجەم پێکهاتەکان پارێزراو بێت بەبێ جیاوازی. تا ئێستەش نە لە ئاینی یەهودیا هەبووە نە لە ئاینی مەسیحیە، بەڵام لە ئاینی پیرۆزی ئیسلامە زۆر بە جوانی و بەڕاشکاوی هەر لە سەردەمی ئەو زاتە پیرۆزەوە دیارە. ئێمەش ئەمڕۆ لە واقعێکاین کە پێویستمان بەوەیە ئێمە ئەمانەوێت بەو بەرنامەیەی کە هەمانە سەرجەم کۆمەڵگە بەختەوەرکەین، بەڵام هۆکارەکانی بەختەوەرکردنی کۆمەڵگە چۆنە و لە کوێوە دەست پێ دەکات؟ دیارە ئەبێت بەشداری سەرجەم ئەو کایە سیاسیانە بکەین کە لە کۆمەڵگەی ئێمەشا وەک کۆمەڵگەکانی تر، بەڵام لەوانەیە بە دەرەجەی لاوازتر هەیە و جێبەجێ ئەکرێت. یەکێک لەو کارە، یەکێک لەو پرۆسانە پرۆسەی چییە؟ پرۆسەی هەڵبژاردنە. هەڵبژاردن بۆ دانراوە؟ گرنگی هەڵبژاردن چییە؟ لە زۆربەی وڵاتانی دنیا متەبەعە، ئەو وڵاتانەی کە باس لە دیموکراسی و مافی مرۆڤەکەن، کە هەر تاکێکی مرۆڤ، هەر هاوڵاتیەک مافی ئەوەی هەیە کە بە دەستی خۆی. بەڕێوەبەری داهاتووی وڵاتەکەی دەستنیشان کات. واتە ئەو کەسانەی کە چیەکەن کە ئەچنە هەڕەمی دەسەڵات و وڵات بەڕێوە ئەبەن. خۆشبەختانە ئێمەش دوای ڕووخانی ڕژێمی بەعس لە ساڵی دوای ڕاپەڕین عەفو لە دوای ڕاپەڕینەوە یەکەم پرۆسەی ئەوەی کە ئینسان تاکی کورد مافی هەبێت بە دەستی خۆی چارەنووسی بەڕێوەبردنی وڵات دیاری بکات، موسڵمانان، ئیسلامییەکان، هاوڵاتیانی هەرێمی کوردستان بە گشت چین و توێژەکانەوە بەشداری چیان کرد؟ بەشداری هەڵبژاردنەکانیان کرد لە ساڵی 1992 دوای ڕاپەڕین. خۆی ڕاپەڕینمان بۆ ئەوە کرد ستەممان لە بەرامبەرە کرا، ناهەقیمان بەرامبەرە کرا، حەق و مافمان پێشێلە کرا. گەشتە ئەوەی هەموومان بێزار بووین لەو دەوسەڵاتەی کە ئەمان چەوسێنێتەوە بە هەموو شێوەیەک کیمیابارانی کردین ئەنفالی کردین بە ناوی ئەنفالەوە پرۆسەیەکی بەناو ئەنفال کە بە حساب گەلی کورد موسڵمان نییە کافرە پێویستە لە ناو ببرێن قەڵاچۆ بکرێن و کۆمەڵێک کارەساتی زۆر کوشتنی بە کۆمەڵ زیندانی بە کۆمەڵ بەڵام گەلی کورد ڕاپەڕی توانی ئەو ڕژێمە ستەمکارە لە ناو ببات بۆ ئەوەی چی بۆ ئەوەی وەکو تاکێکی عێراقی خاوەنی مافی خۆی بێت، بەشدار بێت لە سەروەت و سامانی وڵات، ئێمە چیمان کەمە لە وڵاتانی دراوسێمان کە خاوەنی سەروەت و سامان و سەروەت و سامانەکەیان لە خزمەتی هاوڵاتیانی ئەو شوێنانە ئەو دەوڵەتانەدایە. بەڵام ئێمە دوای ئەوەی کە ڕاپەڕینمان کرد بە هۆر هۆکارێک بێت، ئەو کات بزوتنەوەی ئیسلامیمان هەبوو لە کوردستان بەشداری هەڵبژاردنەکانی کرد، بەڵام دەسەڵاتی عەلمانی پێی خۆش نەبوو ئیسلامیەکان بەشدار بێ لەگەڵیا، هات بنەمایەکی دانا وتی ئەگەر هەر حیزبێک لە سەدان حەوتی دەنگەکانی نەهێنا بۆی نییە بەشدار بێ لە حکوومەت و پەڕلەمان. ئەو کاتە ئەوەی من ئاگادار بم ئیسلامیەکان ڕێژەیەکی زۆریشیان هێنا بەڵام بەداخەوە هەندێک فڕوفێڵ و تەزویرات کرا ڕێژەکەیان ئەوەندە کەم کردنەوە نەگەشتە ئەو نیسبەیی کە بۆیان دانابوون گەشتە 5% و نیان هێشت بەشداری حکوومەت و پەرلەمان بکەن دوای ئەوە وا دانراوە 4 ساڵ جارێک لە هەرێمی کوردستان هەڵبژاردن ئەکرێت و لە عێراقیش دوای پرۆسەی ئەوەی ڕووخانی ڕژێمی بەعس لەوێش بە هەمان شێوە ئێمەش کە بەشێکین لە عێراق لەوێش هەر هەڵبژاردن ئەکرێت. لە کوردستانا ئێمە ئەوە خولی چوارەمی پەرلەمانیشمان تەواو کرد کابینەی هەشتەم کابینەی هەشتەم چونکە کابینەکانی پێشوو 2 ساڵ 2 ساڵ بوون لەبەر ئەو fifty fifty ەی پارتی و یەکێتی. ئێستا ئەو کابینەیەش سەرکەوتوو نەبوو بەهۆی قۆرخکاری سەرجەم سەرچاوە مادی و مرۆییەکان لە خزمەتی دوو حیزبی دەسەڵاتداری دیکتاتۆردا. ئێستاش ئێمە لەبەردەم پرۆسەیەکی هەرە گرنگاین لە وڵاتان. لەم ساڵانەی دواییە خەڵک مافی دەنگدان حەتا ژن مافی دەنگدانی هەبووە، بەڵام ئێمە سوپاس بۆ خوا هەر تاکێک کە تەمەنی گەشتە 18 ساڵ مافی ئەوەی هەیە کە بەشدار بێت لە دەنگدان و دیاریکردنی چارەنووس و سیاسەتی وڵات. بۆیە زۆر زۆر گرنگە خوشکانی ئێمە برایانی ئێمە زۆر ئازایانە و وریایانە و چاونەترسانە بەشداری لەو پرۆسە گرنگەیا بکەن، چونکە کە تۆ چاو بکەیتەوە سەیری دەوروبەری خۆت بکەی سەیرەکەی لە وڵاتێکی فرە سەروەت، وڵاتێکی دەوڵەمەند کە خاوەنی ژێرخانێکی ئابووری بەهێزە، بەڵام تاکی هاووڵاتی ئێمە، تاکی کوردی ئێمە، ژنانی ئێمە، کوڕانی ئێمە، پیاوانی ئێمە ئەچەوسێنرێنەوە. پرۆسەی خوێندن بەپێی پێویست نییە و پەکی کەوتووە. کەرتی تەندروستی بەپێی پێویست نییە و پەکی کەوتووە. هەلی کار هەر نییە. ئەمەش ئەگەڕێتەوە بۆچی؟ بۆ سیاسەتی هەڵەی دەسەڵات، چ دەسەڵاتداری عێراق چ دەسەڵات لە هەرێمی کوردستان. جا ئێمە چی بکەین کە وەکو ئەرکێکی شەرعی و ئاینی بەشدار بین لەو پرۆسەیەدا و هەوڵ بدەین زۆر بە کارا و زۆر بە وریایی و زۆر بە چاوکراوەیی ئەو سیستەمە ناتەندروستە کە حوکم ئەکا بەسەرمانا گۆڕانکاری تیا بکەین. بۆ ئەم گۆڕانکاریەش هەمووتان چاکەزانن کە حیزب و بەشداری لە هەڵبژاردنەکان هۆکارێکە، وەسیلەیەکە کە ئێمە ئەتوانین ویژدانی خۆمانی تێدا ئاسوودە بکەین، بەو ویژدانە ئاسوودەیە بتوانین گۆڕانکارییەکی باش لە بەڕێوەبردن واتە لەو کەسانەدا بکەین کە لە سەرووی ئێمەوەن، چونکە ئەمە هەرەمی دەسەڵاتە، کەسێک لە سەرووی تۆیە و لە خاوەنی بڕیارە ئەو بڕیارەکان دەدات. چۆن ئێمە خۆمان لای خوای پەروەردگار و لای ویژدانی خۆمان سەربەرز کەین کە پەنجەی شایەتومانمان مۆر ئەکەین، مۆری بکەین بۆ کەسێک کە یەکەم عەقڵی تەندروستە، عەقڵی پاکە، بیرکردنەوەی پاکە، دەستی پاکە، نیەتی پاکە لەگەڵمان. بە درێژایی حوکمڕانی ئەوەی کە ئەو حیزبەی کە ئێمە خزمەتی تیا دەکەین کۆمەڵی ئیسلامی کوردستان توانیوێتی نمونەیەکی زۆر جوان بەرجەستە بکات لەگەڵ ئەوەی لەوانەیە گلەییمان لە جەماوەری خۆمان هەبێت جەماوەری کوردستان جەماوەری کوردستان بە پێی ئەوەی کە ئەڵێن 95% ی موسوڵمانە ئەی ئەم 95% ی موسوڵمانە بۆ ئیسلامیەکان تا ئێستا 17% ی دەنگەکانیان هەیە لە پەرلەمانی کوردستان و لە پەرلەمانی عێراق لەوەش کەمتر. ئایا کاتی ئەوە نییە ئێمە عەقڵ و ویژدان و بیرکردنەوە و عەقیدە و بیروباوەڕی خۆمان بخەینە گەڕ بۆ ئەوەی خزمەت یەکەم بە خۆمان، دووهەم بە کۆمەڵگەکەمان، سێهەم بە ئایینەکەمان، چوارەم بە دەسەڵات و سیاسەتی وڵات بکەین؟ زۆر زۆر گرنگە. کەواتە داوا لە برایان، لە خوشکانی بەڕێزمەکەم کە بە وریایانە، بە تەفەکور، بە عەقڵ بزانن پێویستە دەسەڵاتداران لە هەرێمی کوردستان هێزی سیاسی و هێزی دەسەڵات و هێزی بڕیاردان گۆڕانکاری بەسەرا بێت. 27 ساڵ تاقیمان کردەوە ئەوەی کە ئێمە ئەمانەوێت وانییە. کەواتە ئەرکی سەرشانمانە بیگۆڕین، بەڵام بە چی؟ بە پەنجەی شایەتومانمان بە ویژدانەوە متمانە بەو کەسانە بکەین کە بڵێن متمانەمان بە دینیان، بە عەقڵیان، بە سیاسەتیان، بە ویژدانیان هەیە. ئەگەر ئەوە نەکەین لەوانەیە خۆمان بەشێک بین بە برەودان بە ستەم، بە ناعەدالەتی، بە نادادگەری بۆ خۆمان و بۆ داهاتوومان و بۆ مناڵانمان و بۆ نەوەی داهاتووشمان. کەواتە هەمووی مانگێک و دوانزە ڕۆژمان ماوە بگەینە ئەو ڕۆژەی کە بتوانین هێزی دەسەڵات لە هەرێمی کوردستان و پێگەی ئیسلامیەکان و موسڵمانان لە عێراق و حکوومەتی ناوەندی بەهێز بکەین بۆ خزمەتی خۆمان و بۆ خزمەتی هەموو لایەک. والسلام علیکم ورحمة الله وبرکاته.